خۆشوێستان و سەڵای خۆی گەورەتانە ویت بە خێر بنەوە چاوەندەکانی کارکتەری ماد کاپ دارین لە سدا دەگرین و دەکەیتە چندەر نزیک کارنی ئۆکەی لە مۆدی سۆڵۆ دەست پێ دەکەین. خۆشوێستانم کارکتەرەکەمان ئاوەتە وەک دەبینن ئێرە کارنیە ئۆکەی دەچینە کارکتەرەکەمان و جاران ئۆکەی ئەوە بزانم زارشکاتی مەکەنی ئەو تۆتە. چالنجەکانی دایم ئۆکەی با دەسوکن زەوات خۆشستان چالنجەکەمان دەرێتن ئەو تراکتۆرانە بشێن ئۆکەی کارکتەرەکەمان لە چەند دەربوو ئەلێرانە بوو هاتینە کۆرنی کۆرنی کارکتەری لێ بەخۆی ئۆکەی کارکتەر ئەوە تراکی لێە وەکو دەبینن چالنجەکەمان کۆتای پێینە پیرۆزە خۆشستانم چالنجی دووەممان هاتینێتە چەند دەر وەکو دەبینن لە ویپینگ گوتسین ئۆکەی لە زۆربەی لایەکانی مەشرومی لێە ئۆکەی مەشرومە کارکانەیە دوو دانەی دەخۆین و چاڵن دومشمان تاواڵ کردو پیرۆزە خۆشەویستانم چاڵنجی سێمان ناوامو بۆکسانە ئەو شتەی تێدا کە بورغی و شتە چەکمان پێبدەی دەکەنەوە باشە چەکەکمان پێبدەی دەکەنەوە چاڵنجی سێمان یاکەی پیرۆزە باسیەوە چاڵنجی چارەمان خۆشەویستانم چاڵنجی چارەمان دەڵێتن دوو سەلازەی بشێنەوەکەی ئەو یەک سەلازە لار جێکی بیتن دەویتن بەس لێمان تێک نەدەن تو نایخۆ دەبین دەستکمان سیلاتە یەک سەلازیت یەک سەلازیت زەمات ئەو ئەلێری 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 ئەوت ئۆکەی پیرۆزە باسم بۆ چالنجی پێنج ئێستانم چالنجی پێنجەممان دێینە کاتی ئۆکەی کاتی لە چەند دەرە هەمومان پێدەزانین ئەلێرانەیە ئۆکەی لای پشتەوەی چالنجەکەمان زۆر زۆر ئاسانە بەڕاستی ئەوانە هەموو دەشێنین لە دوو سێ و مۆز دەگەڕین ئەوە تا هەرە دووچی دانی زەمان سێ و مۆز باسە چاوەندەکەمان بستم باکەمە گڵدیش قڕکێنەوە ئۆکەی زەماعات خۆمان فاڵ دامش دەکەین چاوەندەکەمان دەرێتن سێ و بەنانەی خۆ سێ و مۆز هەلێ تێک دەچی دابڵێن پیرۆزە چالنجی کارکتەرشمان خلاص کرد جەماعەت کارکتەرمان زۆر نەما خلاص کەین ئۆکەی چار کارکتەرمان ماوە لە چالنجی دۆستکی دەتان بینینەوە خواتان لەگەڵ